کورد بەهۆی دڵسافی و ئینسانبوونی خۆیەوە هەر کەسێک لە وڵاتێکی ترەوە هاتووە باشە لەوێ دەرکراوە بە شاق هاتووە ئێمە ئەلێرە وتمانەکە کە فەرمو تۆ خاوەن ماڵی ئێمە میوانی ئەم هەڵە مێژوویە دوای کابرا چۆتەوە وەزەسە سیازەکە چۆتەوە وڵاتی خۆی ڕووی لولوێ تفەنگی کردوتە ئێمەی دامە ئێمە لێرە نانماندێ ئاوماندە ئەم شێعرەم بۆ مێژووتووە کوردستانم بەهەشتێکە پڕ لە کانزا و خێر و بێرە خوا هەموو شتی پێداوە یەخشت نەبێ نمەک سوێرە هەر غەریبێکی لێ قەوماوە هەر دزێکی لە وڵاتی خۆی دەرکرا کە تەشریف تێنێ بۆ ئێرە تێدەگا ئەم وڵاتە جێگای پیاوی مەرد و شێرە خۆمان دەکەین بە کۆڵبەری بەر دەرگەوە ئەویش دەکەین بە ئاغای خاوەندی وەخە کاتێکیش کە دەڕواتەوە دەگاتە ناو خاچی خۆیان ڕووی لولەی تفەنگ دەگاتە خاچی پیرۆزی کوردستان یەکسەر یاخی دەبێ لێمان دەبێتە فسفس پاڵەوە